خێرخوازانی عزیز، سڵاوتان لێوێ لە مێژوو بەشی چوارە موانەی یەکەم باسی مۆزەخانەی سلێمانی و مۆزەخانەی هەولێر دەکەین. لە سەرەتادا بابزانین مۆزەخانە چییە. مۆزەخانە شوێنی هەڵگرتن و پاراستنی پاشماوەی دێرینی هەموو گەلانە، واتە هەر گەلێک کە بتەوێ بۆ ناشنایەتی لەگەڵ پەیدا بکە یەکێک لەو شوێنانەی کە تۆ دەتوانی سوودی لێ وەربگری مۆزەخانەیە. هەموو پاشماوە و کەلوپەلو پێداویستی کە لە کۆندا بەکار هاتووە، ئێمە لە ئێستادا پێی دەڵێن شوێنەواری مێژوویە یا خۆ پاشماوەی مێژوویە. لە مۆزەخانەدا تۆ دەتوانی بیبینی و سوودی لێ وەربگری. ئەگەر مۆزەخانە نەبێت، ئێمە ناتوانین ئەو پاشماوە و کەلوپەلو پێداویستیانەی کە لە کۆندا بەکار هاتوون وەکو پاشماوەی دێرین ئێستا ئێمە سەیریان دەکەین، ناتوانین بە شێوەیەکی گشتی زۆر بە ئاسانی ئێمە دەستمان پێ بگات. بۆیە مۆزەخانە گرینگە، چونکە تۆ دەتوانین پاشماوەی دێرین لە مۆزەخانە هەڵبجیرین. هەتا زۆر جار مۆزەخانەکان وەکو شوێنەواری گەشتیاری سوودیان لێ وەردەگرێت، چونکە هەر کەسێک کە لە دەرەوەی وڵاتەکەی تۆ یاخود ئەو کەسانی کە ئاشنایەتیان لەگەڵ مێژوو وڵاتەکەی تۆ دانی کە سەردانی وڵاتەکەی تۆ دەکەن، یەکەم شتێک کە سەردانی دەکەن بۆ ئەوی کە ئاشنایەتی لەگەڵ ئەو قەوما یاخود خەڵکە یاخود ئەو شارە پەیدا بکەن، چ دەکەن؟ سەردانی مۆزەخانە دەکەن، چونکە ئێمە لە ڕێی مۆزەخانەوە دەتوانین ئاشنایەتیمان لەگەڵ مێژووی کۆنی خۆمان هەبێت یاخود مێژوو گەلانی دنیا، چونکە پاشماوەکان لەوێدا هەڵگیراون. تۆ کە دەچیە ناوی ئەوجا دەزانی بۆنە ئەو ملەتە یاخود ئەو خەڵکە ئەو قەومەی کە تۆ دەچیە ناویان پێشتر چۆن ژیاون، پێداویستەکانیان چۆن بووە، ئەوە ئەو شتانەی کە بەکاریان هێناوە چۆن بووە، ئەو داهێنان و شتانەی کە کردویانە چۆن بووە، ئێستا چۆنە، چۆن گۆڕانکاری بەسەردا هاتووە. مۆزەخانەی سلێمانی یەکێکە لەو مۆزەخانانە کە بە دووهەم گەورەتری مۆزەخانە دادەنێت لە عێراقدا. یەکەم بەڕێوەبەری مۆزەخانەی سلێمانی خوالێ خۆشبوو ڕەفیق فەتحوڵڵا بووە، لە چواردەی تەموزی ساڵی 1961دا دروست کراوە. لە ساڵی 1975 نۆژەن کراوەتەوە چەندین پاشماوەی دێرینی تێدایە کە بە شێوەیەکی گشتی نێزیکەی 80,000 پاچەی شوێنەواری تێدایە. و شوێنەوارەکان هی 500 ناوچەی جودان کە بە پێی ماوەکانی مێژوو کۆکراونەتەوە، واتە هەر پارچەی کە لە شوێنێک کۆکراوەتەوە هێنراون دوای پۆلێن کراون. پارچەکان بە پێی ماوەکان یاخود بە پێی کۆنیان لە شوێنێک دانراون، و تۆ دەتوانی بۆ نمونە کە سەردانیان دەکەی ئەگەر بتەوێ بۆ نمونە زانیاری وەربگری، دەتوانی بە ئاسانی زانیاریەکان لەسەر وێنەکان یاخود لەسەر کەلوپەلی یاخود بەردی هەڵکۆڕاو یا هەر شتێکی کێ تۆ دەتوانی بە ئاسانی دەستت پێیانکا کە مێژوەکەیان بۆ کێ دەگەڕێتەوە. یەکێکی کە لە مۆزەخانەکان کە ئەمنە سوورەکەیە، ئەمنە سوورەکە یەکێکە لە شوێنەوارە دیارەکانی شاری سلێمانی. هەل لە بەر ڕەنگی بیناکە ناونراوە ئەمنە سوورەکە. لە سەردەمی ڕژەمی بەهەزدات شوێنی ئەشکەنجەدان و لێکۆڵینەوەی هاوڵاتیان و خەڵکی مەدەنی بوو، هەتا خەڵکی سیاسیش بووە. لە دوای ڕاپەڕینەوە، لە دوای ڕاپەڕینی ساڵی 1991 ئەمنە سوورەکە وەک شوێنێکی دیار و ئاسەواری ڕژێمی بەئاسکرا بە مۆزەخانەیەکی نیشتیمانی. واتە ئەمنە سوورەکە مۆزەخانەیەکی نیشتیمانیە. تۆ کە دەڕۆی سەردانی دەکەی دەزانی کە مرۆڤی ئێمە خەڵکی کورد لە پێشدا چۆن مامەڵەی لەگەڵ کراوە، سزادراوە و ناحەقی بەرامبەر کراوە، زوڵمی لێکراوە، لەوێدا دەتوانی بزانی کە چۆن جیاوە و چۆن ئازادراوە. مۆزەخانەی هەولێر یەکێکی لە مۆزەخانەکان دەکەوێتە نزیک سەنتەری شار کە بۆ پیشاندانی پارچە شوێنەواریەکان لە سێ هۆڵ پێک هاتووە. لە هەر هۆڵێک چەندین سەردەمی جیاوازی لە خۆ گرتووە، واتە پێی سەردەمەکان جیاکراوەتەوە، و هەروەها بە پێی کۆنترین سەردەمی شوێنەواری تا نوێترین سەردەمی شوێنەواریش ڕێکخراون، واتە بەرەبەر لە بۆنە لە سەردەمی زۆر کۆنەوە دەست پێکراوە. ئەوجا دوای ئەو سەردەمە دیسان، دوای ئەو سەردەمە تا بەرەو پێشتر بیت نوێترین پاشماوەکان، و تا بەرەو دواتر بچین پاشماوەکان کۆنترن نزیکەی
پاشماوە هەیە دەگەڕێتەوە بۆ 5000 ساڵ پێش زاین، و هەن لەم مۆزەخانەیە کتێبخانەیەکی گەورە هەیە کە بێکە لە کتێبخانە مێژوویەکان دادەنرێت. ئەویش بۆی بوونی چەندی سەرچاوەی مێژووی گرنگ کە هەبوون لە کۆندا، ئێستا خراونەتە نێو مۆزەخانەوە. بۆیش بە مۆزەخانەیەکی کۆن دادەنرێت و بەیەکە لە کتێبخانە مێژوویەکانیش دادەنرێت. مۆزەخانەی قەڵای هەولێر کە لە نێو قەڵادا مۆزەخانەیەک دروست کراوە کە تۆ دەچی سەردانی ناو قەڵا دەکەی، پاشماوەی دێرین و کۆنی تێدایە کە هەرێکیان لە ناوچەیەکی جیاوازەوە دۆزراوەتەوە یاخود سوودی لێ وەرگیراوە. ئێستا لە ناو قەڵای هەولێردا لە بەشێکی بچووکیدا شوێنێکە دیاری کراوە و پاشماوەکانی تێدا هەڵگیراوە. پوختەی باس مۆزەخانەیە شوێنی هەڵگرتن و پاراستنی شوێنەواری دێرینێ مەکوتمان بۆی کە بتوانین سود لە مێژوو خۆمان وەربگرین و بزانین کە پاشماوەکان دەگەڕێنەوە بۆ کەی، دەتوانین سود لە مۆزەخانە وەربگرین. یەکێ لە مۆزەخانەکان مۆزەخانەی سلێمانیە لە 14/1961 دامەزراوە. مامۆستا ڕەفیق فەتحوڵڵایەکەم بەڕێوەبەری مۆزەخانەی سلێمانی بووە. لە ئێستادا مۆزەخانەی سلێمانی یەکەمە لە سەرئاستی هەرێمی کوستان، دووەمە لە سەرئاستی عێراق، ڕووی دەوڵەمەندی بە پارچەی شوێنەواری و گەورەی بیناوە. مۆزەخانەی هەولێر دەکەوێتە سەنتەری شاری هەولێر. لە ساڵی 1963 دروست کراوە، لە 89 بە فەرمی بەڕووی هاوڵاتیان کراوەتەوە، لە 2011 نۆژەن کراوەتەوە. بە شێوەیەکی ستانداردی جیهانی شوێنەوارە دێرینەکان دانراون. مێژووی هەندێک لە پاشماوە شوێنەواریەکان بۆ 5000 ساڵ پێش زاین دەگەڕێتەوە، و پاشماوەکان و ئەو کەلوپەلانەی کە دۆزراونەتەوە بەپێی کۆنترین سەردەمی شوێنەواری تانوێتن سەردەمی شوێنەواری ڕێکخراون. دەستان خۆش بێ و هەر ساڵ بن.